هەڵەبجەییەکان جاران دژی حکومەت و پەرلەمانی هەرێمی کوردستان دەهاتنە سەر شەقامەکان و داوای بە پارێزگابوونی شارەکەیان دەکرد. بەڵام ئێستا حیزبە سیاسیەکان بووەتە ئامانجی مانگرتن و خۆپیشاندانەکانیان، چونکە پێیان وایە شەڕی لایەنە سیاسیەکان لەسەر پۆستەکانی پارێزگای هەڵەبجە ئەم بەهار هەڵەبجەییەکان بە ئاواتی لە مێژینەیان شاد ناکات. ئەنجومەنی ڕێکخراوەکانی هەڵەبجە و چەندین چین و توێژی تر لە چوارچێوەی بەیاننامەیەکدا ئەو پەیامەیان ئاراسە کرد. دوای 14 کۆبوونەوەی بیئەنجام لایەنە سیاسیەکان ڕێک نەکەوتن. بە پەیامێکی کردارییانە دەڵێن لایەنە سیاسیەکان لە خەمی ڕاستەقینی هەڵەبجە دانین و بەمەستی سەرەکیان ئەوەیە چەندیان بەردەکەوێت و چیان بەردەکەوێت. بە پی زانیاریەکانی پەیام، شەڕی یەکلاکردنەوەی پۆستەکانی پارێزگای هەڵەبجە لە نێوان یەکێتی گۆڕان و پارتیدایە هۆکاری سەرەکیش ڕێککەوتنەکەی گۆڕان و یەکێتیە لەسەر پۆستەکانی پارێزگای سلێمانی. بۆ پێی پۆستەکانی پارێزگای هەڵەبجەش وابەستە کراوە بە پارێزگای سلێمانییەوە. پارتیش پێی وایە دەبێت هەڵەبجە سەربەخۆ پۆستەکانی دابەش بکرێت. هەروەکو ئێستاش پارتی داوای سەرۆکی ئەنجومەنیان قایمقامی هەڵەبجە دەکات. یەکێتیش ئەو پشکە بەهی خۆی دەزانێت و ڕازی نییە ئەو دوو پۆستەیەکی کەن ڕادەستی پارتی بکات. هەر ئەوەش دانوستانەکانی گەیاندەوە بە بنبەست و هیچ لایەکیش ئامادە نییە سازش بکات. زانیاری ئەوەش هەیە ئەو ڕێککەوتنە سەرتاسەری لە 29 مانگی تشرینی یەکەمی ساڵی 2014 بۆ دابەشکردنی پۆستەکانی پارێزگای هەڵەبجە لەسەری ڕێککەوتبوون ئەویش هەڵوەشاوەتەوە، کە بە پێی ڕێککەوتنەکە هەر پێنج لایەنە سەرەکیەکەیەکی چوار کورسی ئەنجومەن و بزوتنەوە دوو دانە و پارتەکانی تر ڕووکاکەییەکان سەر و کورسیەکیان بەردەکەوێت. ئەوەی ئاواتە بۆ هەڵەبجەییەکان ئەوەیە لە 16 ئازاری ئەمساڵ کە ساڵیادی کیمابارانی شارەکەیانە لایەنەکان ڕێك بکەون و پۆستەکان دابەش بکەن. بە پێچەوانەوە تووڕەی هەڵەبجەییەکان ئەگەر جاران بەرامبەر حکومەت و پەرلەمان بووبێت، ئەوە ئەمڕۆ بەرامبەر لایەنە سیاسیەکانە. هەروەکو ئەنجومەنی ڕێکخراوەکانی هەڵەبجە و چین و توێژەکان ئاگاداری لایەنە سیاسیەکان دەکەنەوە چیتر ناتوانن چاوەڕێی دەستی دەستی بن. لە کاتێکدا هیچ یەک لە هۆکارەکانی ناکۆکی لایەنە سیاسیەکان لە خزمەتی هەڵەبجەدا نین و دواوادەش 16 سێیە.